بەڕێزان ئامادەبووانی هێژا زۆر زۆر بەخێر بێن و من زۆر خوشحاڵم کە ئەمڕۆ بەشدارم لەگەڵێوە. پێشەوەی دەست بە وتارەکەم بکەم ڕێگەم بدەن ئەمڕۆ کە ڕۆژی لەدایکبوونی حەزرەتی محەممەد درودی خوای لەسەر بێت لە هەموو موسڵمانانی جیهان پیرۆز بکەم ئینشەڵا ڕۆژی خێر و بەرەکەت و گەڕانەوەی ئاشتی و تەبایی و پێشکەوتن و سەقامگیری دەبێت بۆ هەر هەموومان. زۆر سوپاسی زانکۆی سۆران و ناوەندی فڕەنسی توێژینەوە لەسەر عێراق دەکەم کە ئەم دیدارەیان ڕێکخستووە لەسەر پرسی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بێگومان پرسێکی زۆر زۆر گرنگە لە نەک تەنیا ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵکو لە هەموو جیهاندا. ئەم بابەتە قسەی زۆر هەڵدەگرێ و لەوانەیە لە دیدارێک و کۆنفرانسێک بە تەنیا نەتوانین باسی هەموو بابەتەکان بکەین، بەڵام دەکرێ چەند تەوەرێک هەڵبژێرین و باسی لەسەر بکەین و دواتریش هیوادارم ئەم جۆرە کۆنفرانسانە ئیدامەیان هەبێت و بە درێژی باسی کێشە و گرفتەکان و لەوەش گرنگتر باسی چارەسەرییەکان بکەین. بە درێژایی مێژوو غەدرێکی زۆر لە کورد وەکو نەتەوە، لە نەتەوە و ئاینە جیاوازەکان وەکو پێکهاتەی ڕەسەنی ئەم ناوچەیە و لە خاکی کوردستان وەکو نیشتیمان کراوە. ئەم غەدرە بە نەک دەیان ساڵ بەڵکو لە سەد ساڵی ڕابردوو تاکو ئێستا بەردەوام بووە. و ئێمە دەبینین کە بەداخەوە لە جیاتی ئەوەی بیر لە چارەسەرێکی بنەڕەتی ئەم کێشەیە بکرێتەوە، زۆر جار تەنیا خەریکی یان بینیومانە کە خەریکی ئەوە بوون تەنیا بیانوو بدۆزنەوە بۆ ئەوەی ئەم کێشەیە وەکو پێویست چارەسەر نەکرێ. کێشەی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کێشەیەکی جیهانییە ئەمڕۆ. و پێویستە هەموومان هەوڵی ئەوە بدەین دەست لەسەر ئەو گرفتانە بکەین یان ئەو هەڵانەی کە لە مێژوودا دەرحەق بەم ناوچەیە و ئێمە کراوە بنێین بۆ ئەوەی بتوانین ڕێگەی چارەسەری گونجاویان بۆ بدۆزینەوە. بەداخەوە لە ساڵانی ڕابردوو زۆر لەو وڵاتانەی کە کێشەیان لەگەڵ کورد وەکو نەتەوە هەبووە نەیانهێشتووە کورد حەتا باسی کێشەکەی خۆشی بکا و هەر جۆرە پێشنیارێکیشی خستبێتە ڕوو بۆ چارەسەری، دواتر کورد تاوانبار کراوە بەوەی کە یان جیاوازخوازە، جوداخوازە، یانیش دەیەوێ کێشە و ئاژاوە بنێتەوە. ئێمە وەکو هەر نەتەوەیەک حەقی ئەوەمان هەیە پێشنیار بکەین کە پێمان وایە چۆن سەقامگیری ناوچەکە دەستەبەر دەبێت، ئێمە چۆن دەتوانین فاکتەرێکی بنیاتنەر بین و خۆمان حەقی ئەوەمان هەبێ باس لە بیروبوچوونەکانی خۆمان بکەین لە پلاتفۆرمەکانی نێودەوڵەتی. ئەم ماوەیەی کە کورد ڕێگەی پێ دراوە بتوانێت دەنگی خۆی بە جیهان بگەینێت، ئاشکرایە کە توانیویەتی لە زۆر بوارەوە ئەم تەفسیرە هەڵەیەی کە سەبارەت بە نەتەوەی کورد یان خەڵکی کوردستان کراوە بڕوێنێتەوە و جیهانی شاهدی ئەوەیە کە ئێمە دەتوانین فاکتەرێکی بنیاتنەر بین. کێشەی ئێمە بە هیچ شێوەیەک نەمانهێشتووە هەر لە زەمانی جەنابی بارزانی نەمرەوە تاکو جەنابی سەرۆک بارزانی هەمیشە داکۆکیان لەوە کردوتەوە کە نابێت کێشەی کورد لەگەڵ حکومەتەکان وا تەفسیر بکرێت یان ببێتە کێشەی بینی نەتەوەکان. ئێمە هەمیشە ڕێزمان لە هەموو نەتەوەکانی تر گرتووە و بەردەوام دەبین و لەسەر ئەو پرەنسیپە چونکە بڕوامان پێیە بەردەوام دەبین. کێشەی ئێمە لەگەڵ نەتەوەکانی تر نییە کە لەگەڵ یەکترا دەژین، بەڵکو کێشە لەگەڵ هەندێک دەستهەڵاتدار بووە، هەندێک حکومەت بووە کە بەداخەوە لە جیاتی ئەوەی بیر لە حوکمڕانییەکی یەکسان و دادپەروەرانە بکەنەوە، بیر لە چەوساندنەوەی گەلێکی ستەمدیدە کردۆتەوە. بەڵام ئێمە نەمانهێشتووە. نەمانهێشتووە ئەو کێشەیە ببێتە کێشەی نەتەوەکان و هەر کاتێکیش هەر نەتەوەیەک، هەر پێکهاتەیەک پێویستی بە یارمەتی خەڵکی کوردستان هەبووبێت، کوردستان دەرگای کردۆتەوە و لە باوەشی گرتوون. ئێمە بینیمان لە دەیەی ڕابردوو دوای سەرهەڵدانی شەڕی داعش کە زیاتر لە دوو ملیۆن ئینسان لە ناوچەکانی تری عێراق و لە سووریا وڵاتانی دراوسێ ڕوویان کردە کوردستان و کوردستان دەرگای خۆی کردەوە و تاکو ئێستاش بە شانازییەوە دەڵێین کە کوردستان بووەتە پەناگایەک بۆ هەموو ئەوانەی کە لە دەستی تاوان و تیرۆر ڕادەکەن و کوردستان بە شوێنێکی ئەمین دەزانن و لێرە نیشتەجێن. خوشک و برای ئێمەن، ئێمە بە هیچ شێوەیەک منەت بەسەر کەسدا ناکەین، بەڵام ئەمە کولتوورێکە کە لەگەڵ ئێمەیە و ئەو پرەنسیپانەن کە بڕوامان پێیان هەیە. چارەسەرکردنی کێشەی کورد دەبێتە چارەسەرکردنی کێشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی. من دەمەوێ باس لە نمونەی عێراق بکەم. ئەگەر ئێمە بێین سەیری ڕووداوەکان بکەین لە سەد ساڵی ڕابردوو هەر دوای دامەزراندنی عێراق تاکو ئێستا ئایا عێراق وەکو پێویست سەقامگیری بەخۆوە بینیوە؟ پێشکەوتووە؟ توانیویەتی خزمەتی هەموو خەڵکی خۆی بە یەکسانی بکات؟ بێگومان نەخێر. یەکێک لە هۆکارە هەرە سەرەکییەکانی کە ئەم هەموو نەهامەتانە لەم وڵاتەدا ڕوویان داوە ئەوەیە کە کێشەی کورد چارەسەر نەکراوە. ئەو سەردەمەی کە ڕژێمە دیکتاتۆرەکان لە جیاتی ئەوەی ڕێز لە مافی خەڵکی کوردستان بگرن، لە خەڵکی عێراق بە شێوەیەکی گشتی بگرن، بیریان لە قڕکردن و چەوساندنەوەی خەڵکی کوردستان دەکرد، کە ئەمە بێگومان وای کرد کورد بیر لە پارێزگاری لە خۆی بکا و لە ئەنجامی شەڕێکی نەخوازراو نەک تەنیا کورد زەرەرمەند بوو، بەڵام بەڵکو هەموو عێراقیش تووشی وێرانکاری و زەرەر و زیانێکی گەورە هات. وای کرد کە دواتر لە ساڵەکانی شەست و حەفتا حکومەتی عێراق کە بەداخەوە پەلاماری هەرێمی کوردستانیان خەڵکی کوردستانیان دا دوای ڕێکەوتنی ئازاریش لە ساڵی 74 ئەوانە کە شەڕێکی سەراسەری بوو وای لێ هات کە حکوومەتی عێراق لەسەر لێواری ڕوخان بوو و ئەمە وای کرد تەنازول کا بۆ شای ئێران و ڕێکەوتنی جەزائیر واژۆ بکات کە زۆری نەخایاند بۆ ئەوەی ئەم ڕێکەوتنە هەڵوەشێنێتەوە پەلاماری وڵاتی ئێرانی دا و شەڕێکی هەشت ساڵانەی وێرانکەر بە دوایدا هات کە ئەمە ئابووری حکوومەتی عێراق وڵاتی عێراقی زۆر تێکدا و دواتر بۆ پڕکردنەوە و هەڵسانەوەی ئابووری عێراق بیر لە داگیرکردنی وڵاتی کوێت کرا کە چۆن وڵاتی کوێتیشیان داگیر کرد هەمووان بینیمان کە جەنگی یەکەمی کەنداو و دوای 12 ساڵیش جەنگی دووهەمی کەنداوی لێکەوتەوە جگە لە وێرانکاری چیتر بۆ عێراق مایەوە؟ ئەگەر بیرێکی جدی بکەینەوە کێشەی کوردستان لەو سەردەمە چارەسەر بکرابایە ئایا عێراق بە دوای ئەم هەموو نەهامەتەی بەسەردا دەهات؟ من پێم وایە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی کە ناسەقامگیری لێرەدا هەیە ئەوەیە کە بیرێکی جدی لە چارەسەرکردنی کێشەی خەڵکی کوردستان نەکراوەتەوە. ئێمە باسی مافی مرۆڤ دەکەین. مافی مرۆڤ لە چارتەری نەتەوە یەکگرتووەکاندا پێناسەکەی دیارە. بەڵام ئایا هەموو لایەک پابەند بوون بەو چارتەرە و بە ڕێزگرتن لە مافی مرۆڤ؟ ئێمە باسی مافی چین دەکەین، هی توێژ دەکەین، هی تاکە کەس دەکەین، هی ڕەگەز دەکەین. بەڵام کوا مافی نەتەوە؟ ئایا کورد وەکو نەتەوەیەک مافەکەی ڕێزی لێگیراوە؟ بێگومان نەخێر. بەڵام ئەو پرەنسیپانەی کە لە کوردستاندا دەبینین ڕێز لە مافی مرۆڤ دەگیرێ، ڕێز لە مافی چین و توێژەکان دەگیرێ، لە ئاینە جیاوازەکان دەگیرێ، پێکەوە ژیان بووەتە پێناسەیەکی دیاری هەرێمی کوردستان، ئەمانە هەڵقوڵاوی کولتوور و بیر و باوەڕی خەڵکی ئەم ناوچەیەن. ئەگەر ئێمە فرسەتێکی وامان پێ بدرابا، دەرفەتێکی وامان پێ بدرابا وەکو وڵاتانی تر بمانتوانیبا کار بکەین، ڕێزمان لێ بگیرابا، مافەکانمان دانی پێدادرابا، بێگومان ئێمە دەمانتوانی زۆر زۆر پێشکەوتنی زیاتریش نەک تەنیا بۆ خۆمان بۆ هەموو ناوچەکەش دەستەبەر بکەین. لە ساڵانی ڕابردوو هەموومان بینیمان کە کورد توانای شەڕکردنی زۆرە و کوردیش بوو کە توانی بە خوێنی خۆی ڕێگە لە فراوانکردنی شوێنی خەلافەتی داعش بگرێت و هێڕشی داعش تێک بشکێنێت. لە سەرەتاوە پێشمەرگەکانی کوردستان بوون کە توانیان ڕێگە لە داعش بگرن دوای ئەوەی کە 12 فێرقەی جەیش و پۆلیسی فیدرالی عێراقی بەداخەوە شکستیان هێنا ئەو جارەش کورد بوو کە توانی ڕێگە لە داعش بگرێت کورد تەنیا لە شەڕکردنە ئازان نییە بەڵکو ئەگەر سەیر بکەین لە دوای ئەو هەموو ساڵانەی کە چەندین ئێمبارگۆ یان وەک sanction ی ئەوەی نێودەوڵەتی لەسەر عێراق و لەسەر هەرێمی کوردستانیش هەبووە، کوردستان توانیویەتی لە ڕووی ئیدارەدانیش خۆی وێنا بکات و نمونەیەکی جیاوازتر پێشانی دنیا بدات. خەڵکی کورد خەڵکێکی بەتوانان وەکو هەموو نەتەوەکانی تر وەکو هەموو نەتەوەکانی تر ئێمەش دەتوانین دکتۆر و ئەندازیار و پسپۆری باشمان هەبێت. زۆر لەو خەڵکەی کە توانیان بچنە وڵاتانی دەرەوە لەوێ کەسایەتی زۆر دیاریان لێ دروست بووە. ئایا هەمان ئەو کەسانە خەڵکی ئێرە نەبوون؟ ئەی بۆ لێرە ڕێگەیان پێ نەدرا کە ئەم جۆرە کەساتیانە لێیان دروست بکرێ؟ بێگومان ئەمە دەمانگەڕێنێتەوە بۆ ئەو پرسیارێک کە ئایا دەرفەتی یەکسان بە خەڵکی ئێمە دراوە؟ تاکو ئێستا بەداخەوە ئەو دەرفەتە بە خەڵکی ئێمە نەدراوە. بە پێچەوانەوە کە هەوڵی ئەوەشمان داوە چارەسەری کێشەکان بکەین بە چاوێکی تر سەیری ئێمە کراوە یان ڕێگەمان لێ گیراوە. کێشەی کورد تەنیا بە کورد چارەسەر ناکرێ ئێمە لەگەڵ چەندین نەتەوەی تر لەگەڵ چەندین ئاین و پێکاتەی تر بەیەکەوە لەو سەرزەمینە دەژین. کە بیر لە چارەسەرکردنی کێشەی کورد دەکەینەوە بی بیر لە چارەسەرکردنی کێشەی هەموو ناوچەکە بکەینەوە. کە باسی عێراق دەکەین با ئێمە بین سەیری ڕووداوەکانی ئەم دوایە عێراق بکەین. ئایا عێراق لە چی کەمە؟ سەروەتێکی ژێرزەمینی ژێر زەمینی زۆر زۆری هەیە. سەروەتێکی یان سامانێکی سروشتی یەکجار زۆری هەیە. سەروەتێکی مرۆیی زۆر زۆر بەهێزی هەیە. ئەی بۆچی تاکو ئێستا ئەو سەقامگیرییەی کە هەموومان مەبەستمانە لە عێراقدا ڕووی نەداوە؟ بۆ ئەو پێشکەوتنە لە عێراقدا ڕووی نەداوە؟ بێگومان پرسیارەکە دەمانگەڕێنێتەوە بۆ ئەوەی کە بەو وەڵامەی کە ئیدارەیەکی باش لەم وڵاتەدا نەبووە، پێشێلی مافەکان کراوە، ڕێز لە دەستوور نەگیراوە. ئەگەر دەستوور وەکو خۆی جێبەجێ بکرابا و ڕێز لە هەموو خاڵەکانی دەستووری بکرابایە، من پێم وایە عێراق ئێستا لە ئاستێکی تر دەبوو. بە سەدان ملیارد دۆلار داهاتی عێراقە. کوردستان تەنیا پێنج لە سەتی ئەم داهاتەی بەردەکەوێت. 95 لە سەتی ئەم داهاتە لە شوێنەکانی تر عێراق پێویستە سەرف بکرێت، بەڵام ئەگەر سەیر بکەین ئایا ئەم پێشکەوتنە لە ناوچەکانی تری عێراقیشدا هەیە، چ ناوچەی سوننی بن یانی شیعە بن، ناوەڕاست بن، ڕۆژهەڵات و ڕۆژاوا و لە هەر کوێی عێراق ئەگەر سەیر بکەین نابینین کە ئەم جۆرە پێشکەوتنە لە عێراقدا هەبێت. کەواتە لێرەدا شتێک هەڵەیە. ئەگەر سامانی سروشتی کێشەت نەبێ، سامانی مرۆیی کێشەت نەبێ، ئیدارەدان کە کێشەیە ئەبێ بیر لەوە بکەینەوە چۆن ئەم ئیدارەیە لە ئاستی خواستی خەڵکی هەموو عێراق و بەوانەوە خەڵکی کوردستانیش بێت. جارێ با بزانین تیرۆر بۆ لە عێراق سەری هەڵدا یان بۆ تاکو ئێستاش توند و تیژی لە عێراق بەردەوامە. توندوتیژی، تێرۆریزم دەرهاوێشتەیە، ئەنجامە، هۆکار نییە. چەندین هۆکاری تر هەن کە وا دەکەن تێرۆر سەرهەڵبدات. پێش هەموو شتێک نایەکسانی، نادادپەروەری، گەندەڵی، نەبوونی خزمەتگوزاری، هەموو ئەوانە وا دەکەن کە خەڵک بێزار بوو بیر لە چارەسەری تر بکاتەوە و سیستمە تێرۆریستیەکانیش هەر کاتێک کە دەبینن لە شوێنێک ناسەقامگیری سیاسی هەیە، تێکچوونی باری ئابووری هەیە، دێن ئیستغلالی ئەو زروفە دەکەن، دێنە لای ئەو خەڵکە و داوای هاوکاریان لێ دەکەن. زۆر لەو کەسانەی کە هاوکاری قاعیدە و دواتر داعشیان کرد لە عێراق، شارەزای بیروبوچوون و سیاسەتی داعش نەبوون. بەڵام لە ڕوانگەی تۆڵەکردنەوە، لە ڕوانگەی ناچاری ویستیان شتێک بکەن، چونکە لە سیستمەکە ناڕازی بوون. لە جۆری دەستهەڵات کە بەسەریاندا زاڵ بوو ناڕازی بوون و ئەو هاوکاریەی کە کرا لەبەر ئەوە بوو کە هەستیان بە نایەکسانی دەکرد هەستیان بە نادادپەروەری دەکرد ئێستاش تاکو نایەکسانی نادادپەروەری گەندەڵی بژانەوەی ئابووری ئەگەر چارەسەر نەکرێ ئێمە سەقامگیری پێویست لە عێراق نابینین. بۆیە وەکو هەرێمی کوردستان مە هەموو هەوڵێکمان داوە کە پەناگەیەک بین نەک تەنیا بۆ ئەوانەی لێقەوماون بەڵکو پێشنیاری گونجاویش بکەین بۆ ئەوەی چۆن عێراق بەرەو ئایندەیەکی گەشتر هەنگاو بنێت چۆن چارەسەری کێشەی کورد لە عێراق دەبێتە چارەسەری کێشەی عێراق بە شێوەیەکی گشتی. ئێمە ئەگەر سەیر بکەین زۆر لەم پێکهاتانەی ڕەسەنی عێراقی متمانەیان بە یەکتر نییە. با لە مجاملەی سیاسی دەربچین. بۆ ئەوەی چارەسەری گونجاو ببینینەوە ئەبێ ڕاستگۆ بین لە دەستنیشانکردنی هەڵەکان و کێشەکان. و کێشەیەکی سەرەکی ئەم وڵاتە ئەوەیە کە متمانە زۆر کەم بووەتەوە یان ترس زاڵە. هەر کارێک دەکرێ لەلای پێکهاتەیەک، پێکهاتەی تر بە چاوی گومانەوە سەیر دەکات چونکە ئەو متمانەی نییە و لەوانەیە نەحەقیشیان نەبێت چونکە ئەوەی بەسەر عێراق هاتووە پێکهاتەکانی عێراق بە هەموو نەتەوە جیاوازیەکانیەوە کەم نییە ئەم مەترسیە لە جێ خۆیەتی ترسی تۆڵەسەندنەوە ترسی ئەوەی چی بەسەرت هاتووە لە ڕابردوو و ئەمە دووبارە ببێتەوە لە ئایندە، ترسی ئەوەی کە مافەکانت پێشێل کراوە و لایەزالیش پێشێل دەکرێن، ئەمانە هەمووی وا دەکا متمانە کەم ببێت. کە متمانە کەم بوو، هەر کارێک کە دەکرێ بە جۆرێکی تر لێکدانەوەی بۆ دەکرێتەوە. بۆیە لێرەدا ئێمە پێویستە بێین سەیری سیستمەکەی خۆمان بکەین. ئێمە حکوومەتی حکوومەت و سیستمی جیاوازمان لە عێراق تاقی کردوتەوە. تا ئێستا بۆ هیچ یەکێک لەمانە وڵامدەرەوەی خواست و ویستی خەڵکەکە نەبووە چونکە نەیانتوانیوە ئەم متمانەیە دروست بکە یان ئەو ترسە بڕوێنێتەوە. پێویستە پێکهاتەکان پێش هەموو شتێک دڵنیا بن لەوەی کە خۆیان بەردەوام دەبن و ئەو کیانەی هەیانە، ئەو خسوسیەتەی هەیانە پارێزراو دەبێت. ئەگەر ترس لەوە هەبوو کە داگیر دەکرێی، لەناو دەبرێی، پەراوێز دەخرێی، ئەو کاتە هەڵوێستێکی ترت دەبێ. بەڵام کە دڵنیا بووی ئەوەی هەتە هی خۆتە، پارێزراوە، بەڵام دەکرێ بە یەکەوە کارکردن، بە ڕێز لە یەکترگرتن دەتوانن هەنگاوی باشتر بەرەو پێشەوە بنێن، ئەو کاتە بێگومان زەمینەیەکی زۆر باشتر ساز دەکرێ بۆ ئەوەی هاوکاری یەکتر بکەین. من پێم وایە ئێمە ئەگەر ڕاستگۆ بین لەگەڵ یەکتر و بێین لە دەوری مێزێک کۆ ببینەوە، شتی هاوبەشی زۆرمان هەیە بە سوننە و بە شیعە و بە کورد و بە ئاسووری و ئەرمەنی و تورکمان و بە هەموو پێکهاتەکانی تر، بە هەموو ئاینە جیاوازەکانی کە لە عێراقدا هەن، شتی هاوبەشمان زۆرە. بەڵام تەرکیز لەسەر شتە جیاوازەکان دەکرێت. با بێین باسی هاوبەشەکان بکەین. ئەگەر ئێمە لەسەر ئەوە سیستمێک دابنێین کە ڕێز لە یەکتر بگرین، یەکتر وەکو هەین قبوڵ بکرێین و بیر لەوە بکەینەوە چۆن بەیەکەوە دەتوانین یارمەتی یەکتر بدەین بۆ پێشخستنی وڵاتەکەمان، پێم وایە زەمینەیەکی زۆر باش هەیە کە بتوانین ئەوە بکەین. بەڵام ئەو سیستمە ئەبێ گەرانتی ئەوە بدا کە کەسێک بە حەز و ویستی خۆی نەتوانێ یاری بە سیستمەکە بکا. لە سیستمی فیدراڵیدا بینیمان شتی زۆر باش هەیە. زۆرینەی خەڵکی کوردستان دەنگی بە سیستمی فیدرالی لە عێراق دا، بەڵام زۆر لە خاڵەکانی ئەم دەستوورە پێشێل کران و جێبەجێ نەکران. چ میکانیزمێک هەیە بۆ ئەوەی ئەو کەسانەی پێشێلی دەستووریان کردووە ئێستا بەرپرسیار بن بەرامبەر بەوە؟ چ میکانیزمێک هەبووە کە ڕێگر بێ لەوەی یەکێک بیەوێ سوئیستفادە لە دەستهەڵات بکا ڕێگەی پێ نەدا؟ بەداخەوە لێرەدا نوقسانی هەیە، بۆیە پێویستە ئێمە بیرێکی جدیتر لەوە بکەینەوە کە ئێمە هەموومان بەیەکەوە ئەگەر دەمانەوێت لە وڵاتێکدا بژین بە ئاسوودەیی و سەقامگیری بۆ وڵاتەکەمان دەستەبەر بکەین، پێویستە ڕێز لە یەکتر بگرین، شەراکەتی حەقیقی لەم وڵاتەدا هەبێت، یەکسانی لەم وڵاتەدا هەبێت، دادپەروەری لەم وڵاتەدا هەبێت، بە چاوی گومانەوە سەیری یەکتر نەکەین. ئەگەر کوردستان پێشبکەوێ، کوردستان لەسەر حسابی هیچ شوێنێکی تری عێراق پێشنەکەوتووە. بە عەکسەوە غەدریشی لێکراوە. بە عەکسەوە مافەکەشی پێ نەدراوە. بە پێچەوانەوە ئەو بودجەی کە بۆشی تەرخان کراوە لێی بڕاوە. سەرەڕای ئەمەش بوژانەوەی ئابووری کە لە کوردستاندا دەبینین، پێشکەوتن و سەقامگیری کە لە کوردستاندا دەبینین دەکرێ هەمان نموونە لە هەموو ناوچەکانی تری عێراقیش دووبارە بکرێتەوە ئەگەر ئامادە بین بەیەکەوە کار بکەین و واز لەم هەڵوێستانە بێنین کە بە چاوی گومانەوە سەیری یەکتر ئەکەین. پێشکەوتن و بوژانەوەی کوردستان ئەبێ پێشکەوتن و بوژانەوەی هەموو عێراق حیساب بکرێ. ئەگەر ئێمە بزانین کە ئەوەی هەمانە لە دەستی نادەین و بە بیانووی جیاواز بە بێ پاساو پەلامار نادرێین، لە ڕووی یاساییەوە دژایەتی ناکرێین، لە ڕووی سیاسییەوە ڕێگەمان لێ ناگیرێ، لە ڕووی ئەمنی و ئاسایشەوە پەلامار نادرێین، ئێمە بێگومان ئومێدێکی گەشترمان بە وڵاتەکەمان دەبێ. بەڵام بۆ ئەوەی ئەو ئومێدە هەبێ، بۆ ئەوەی ئەم گەرانتییە بنەڕەتی بێت، ئەبێ سیستمەکە لە ئاستی ئەو داخوازانە بێت. ئێمە داوا دەکەین بیرێکی جددی لەوە بکرێتەوە کە هەموومان بەیەکەوە بیر لەوە بکەینەوە سیستمێک لە عێراقدا جێگیر بکەین کە نە کورد، نە سوننە، نە شیعە، نە هیچ پێکهاتەیەکی تر ترسیان لە یەکتر نەمێنێت. لە جیاتی ئەوەی هەست بکەن بە ئیجبار لەگەڵ یەکترن، ئارەزوومەندانە لەگەڵ یەکتر بن. بیر لەوە بکەینەوە چۆن ئێمە بەیەکەوە بتوانین پێش بکەوین. سەیری ئیتیحادی ئەوروپی بکەن، لە شتێکی زۆر بچووکەوە دەستی پێکرد بینی فڕەنسا و ئەڵمانیا و کاتە کە دواتر بوو بە سیستمێکی گشتگیر لە هەموو ئەوروپا، یەکێتی ئەوروپای لێکەوتەوە. با ئێمە یەکێتی هەموو پێکهاتەکانی ئەم ناوچەیەمە بکەینە بەرنامە چۆن بتوانین ئەوە بکەین. ئەمە تەنیا بەوە دەکرێت کە بە ئارەزوومەندانە بتەوێت لەگەڵ یەکتر کار بکەیت، نەک لە ترس، نەک ترسی ئەوەت هەبێت سبەی یەکێکی تر یان دەستەڵاتێکی تر یان بە میزاجی شەخسی ئەم و ئەو پەلاماری وڵاتەکەت دەدرێ و ئەوەی هەشتە لێتەسەننەوە. ئەبێ ئەو زەمانەتە هەبێ ئەوەی هەتە هی خۆتە کەس حەقی ئەوەی نییە بێ لە دەستت وەربگری یان تێکی بدا. ئەبێ شیعە ترسی لە سوننە نەبێ، سوننە ترسی لە شیعە نەبێ، کورد ترسی لە عەرەب نەبێ، عەرەب ترسی لە کورد نەبێ. ئەبێ ئێمە ئەو فاکتەری ترسە بڕوێنینەوە. دروستکردنی متمانە تەنیا بەوە دەکرێت کە زەمانەتێکی سیاسەتێک هەبێت کە ئەم سیاسەتە بە سیستمی نێودەوڵەتی گەرانتی بکرێت. من هیوادارم و دڵنیام ئەگەر بە دڵێکی پاکەوە لەگەڵ یەکتر کار بکەین زۆر دەتوانین هەنگاوی باش بنێین و چارەسەرکردنی کێشەی هەرێمی کوردستان لە عێراق دەبێتە نمونەیەکی باش بۆ چارەسەرکردنی کێشە و پرسی کورد. لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست. هیوادارم ئەو ڕۆژە زوو بێت. جارێکی تر من سوپاستان دەکەم و زۆر زۆر مەمنون.